الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عيدا ولا لا إناثية وصلوا علي فإن صلاتكم معروضة تبلغنی حیث کنتم رواه ابو داود 2042 حەدیثەکەش صحیحە. ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم ماڵەکانتان مەکەن بە گۆڕستان یەعنی خۆتان مەکەنە مردووی قەبرسان ئەمە تەعبیرێکی مردووی قەبرسان تازە ناتوانێ عیبادەت بکە تازە کەسێ مرد ناتوانێ بڵێ سبحان اللە. خۆتان مەکەنە هاوڕێی ئەو مردوانە کە لە ماڵەکانتان زیکری خوا نەکەن و عیبادەت نەکەن. عیبادەت بکەن، نوێژە سوننەتەکەت لە مزگەوت ئەیکەی ئەجری یەک نوێژێکت هەیە، ئەگەر نوێژە سوننەتەکەت لە ماڵ بکەی ئەجری 27 نوێژی هەیە. بە عەکسی فەرزەکەوە، فەرزەکە لە ماڵ بیکەی یەک نوێژێکە، لە مزگەوت بیکەی 27 نوێژە. سوننەتەکە بە عەکسی ئەوەوە. خۆتان مەکەنە هاوڕێی مردووەکان کە زکر نەکەن لە ماڵەوە کە عیبادەت نەکەن لە ماڵەوە یا لا تجعلوا بیوتکم قبورا ماڵەکانتان مەکەن بە گۆڕستان کە قورئانی تیا نەخوێن و عیبادەتی تیا نەکەن چونکە گۆڕستان قورئانی تیا ناخوێنرێت بەڵام بەداخەوە ئێستاکە گۆڕستان بووەتە مەنزڵگای ئەوەی کە قورئانی تا بخوێنرێت هەنێ مەلای کۆر و هەنێ کەسی فاسق و فاجر دێن بە دیار ئەم قەبرەکە و بە دیار ئەو قەبرەکە و سورەتی یاسین و نازام چی و چی و هەنێ پارە بسەنێ و الحمدللە ئەوە کەم بووە بە ئیزنی خوا ئەو پارە حەرامەتان ئەبڕین هێواش هێواش ئێمە چاکەی ئێوەمان گەرەکە لا تجعلوا بیوتکم قبورا ماڵەکانتان مەکەن بە قەبرسان قەبرسان قورئانی تیا ناخوێنرێت عیبادەتی تیا ناکرێ قەبرسان ماڵەکانتان قورئانی تیا.